هاوڕیانی هێژا میوانانی بەڕێز بەناوی پەیوەندیەکانی سلێمانی حزبی دیموکراتی کوردستانی ئێرانەوە پڕ بەدڵ بە خێرهاتنتان دەکەین بۆ ئەم یادە کە بە بۆنەی سیەمین ساڵیادی تیرۆری ڕێبەری بنیمەت و ناوداری گەلەکەمان دکتۆر سادقی شەرفکەندی و هاوڕێیانی بەدەستی دیپلۆمات و تیرۆریست و شەمشەمەکوێرەکانی دژ بە ڕووناکی کۆماری ئیسلامی لە دڵی بەناو لانکەی شارستانیەت واتا لە بێرلینی ئەڵمانیا ڕوویدا بەخێر بێن سەر چاوان دڵۆب دڵۆب جۆگە جۆگە بەڕێوەین نامۆیی دەکەین گەورەم ئێستاکەش هەر بە ئەشقی تۆ هەموو ڕۆژێ گۆرانی بۆ خاک دەچڕین و ڕووبار ڕووبار بۆ قوڵایی سینگی زەریا بەڕێوەین تۆ گلێنەیت خۆشەویستیت ساڵ بە ساڵ بست بە بست باڵا دەکاو شکۆت لووتکەی شاخی بەرز بەرزی هەرمان و پشتنە چەماو ئێمە نەسرەوتوی ڕێی هەتاوی بەڕێوڕەوی تۆین و وەفادارین کوردستانت ڕووگەمانە و هەتا لووتکە بەپێوەین میوانانی ئازیز لێرە کۆبووینەتەوە بۆ بەڕێوەچوونی پانێلێک کە نێوەڕۆکی پانێلەکە تایبەتە بە سیەمین ساڵیادی تیرۆری دکتۆر سادق شەرفکەندی و هاوڕێیانی کە لەلایەن دوو کەسی شارەزا و دوو کەسی بەڕێزەوە لێرەوە پێکەوە دەمانگەڕێننەوە ساتێک لە دوو پانێلی جیاوازدا بۆ مێژووی هەم کاتی بوون بە سکرتێری دکتۆر سادق شەرفکەندی ئەو کات دوای دکتۆر عەبدوڕەحمان قاسملوو هەروەها کاتی تیرۆرکردنیشی و ئەو کاتێک کە دەرەنجامەکانی چی بوو لێکەوتەکانی چی بوو هاوڕێیانی هێژا بۆ مەبەستە داوا لە بەڕێز دکتۆر و مامۆستا و پرۆفیسۆر کەیوان ئازاد ئەنوەر دەکەین کە بفەرمێت هەروەها داوا لە کاک عەلی بودئەغی ئەندامی ڕێبەری حزبی دیموکراتی کوردستانی ئێرانەکەین ئەویش بفەرمێت بەناوی خوا بەناوی کوردستان بەناوی کورد بەخێرهاتنی هەموو بەڕێزانە ئەکەم کە لە نزیکا و تەشریفی هێناوە بۆ ئەم یادە گەورە و پیرۆز و پڕشکۆیە سوپاس و ئامادەکارانی ئەو ڕێڕەسمەی کە ناوبەناو لە دیداری ئاوادا یادی شێردەسەکردەکانی نەتەوەکەمان دەکەنەوە لە ڕستێک دەمەوێت پیرۆزبایی ناڵم یەگرتنەوە گەڕانەوەی دیموکراتی کوردستانی ئێران بۆ سەرچاوەکەی لە ئێوەی هەڤاڵان و خۆشەویستان و ئایزانی حزب و هەموو نەتەوەی کورد بکەم من ناوم ناوە هەڵەیەک لە ڕابردوو هەنگایەک بەرە سەرکەوتن بە ئومێدەی ئەو هەڵەی لە ڕابرد تووشمان بوو بێتە سەرەتایەک بۆ سەرکەوتنی سەرەتایی بۆ حزبی دیموکراتی کوردستانی ئێران و دواتر بۆ هەموو نەتەوەی کورد حکوم مێژوو سەلماندوویەتی کێشەی کورد بە نەگەیشتن بە وێزگەکانی ئارامی و ئاواتی سەربەخۆی کوردستان پەرتەوازی ڕێزەکانێتی هیوادارین ئەمە سەرەتاک بێت بۆ یەکڕێزی هەموو کورد لە بەرابەر ئەو دوژمنانەی کە هەزاران ساڵە بە پەرتەوازەی لێمان دەدەن جایەتی پیرۆز بێت بۆ ئومێدی ئەوەی ئەمە کۆتایی هەموو نەهامەتیەکانی حزبی دیموکراتی کوردستانی ئێران و لەوێشەوە کورد بێت ئامادەبوانی بەڕێز منە میشەوە ڕاهاتووم هیوادارم مە گەورەی خۆتانی قوڵ بکەن کە بە پیاڵدان دەست پێ ناکەم ئەنی باوەڕمە پیاڵدانی کەس نییە مێژوو ئەزموونە چیرۆک و حکایەت نییە ئەمە دەمانەوێت لە ئەزموونەکان مێژوو قەڵ وەربگرین بۆ ئەوەی داهاتوومان ڕووناک بێت قوربانیەکانمان بۆ خەباتی کوردایەتی کەمتر بێت مێژوو ئەزموونە بۆ ئەوانەی دیانەوێت بەرەو ئایندە بڕۆن بەڵام مێژوو حکایەتە بە ئەو کەسانی دەیانەوێت بەردەوام لە ئازاکەیان ڕابردووە بژین ئێمە دەمانەوێت
بگین وزگه آرام مستر بخوی بو هیوادارم ام یادو ام کریمنو کاک علی بیتا سرتا یک بو یک مجی خو من پچینا و بگین واقع یک بکورتی بکورتی کی تی شباب ول سدار درا رجعي بعص أبو أحمد توفيقي بولا زدنا كان أمنا شهيد كرت أبو رحمن قاسم الشهيد بو شهيد كرا شرف كندي بو شهيد كرا بيش مكاني كردستان بولا فانا بقي لخا كان الشهيد دكره أمك بصوراني باري ميجو دم يا كبير ما نتراو إمج دم جانو أنا بخل كيتر كدوشد ميجو دروز دكات هيك يكشون بيكرو بيككات امر او يمي اوروبي بناو ديمقراطي وما في مروف لكاتك ديال كراودا كبسوشي خرمانانا قديدا سكرتيري حزب كردستاني ديار كسكي خوينوار واكاديمي بنايت صادق شي دكره تقل بولغ لهاورياني كواتا لپال كاتو شوين دا مروفاكان مشي كاركتري روداوكاني ميشون كواتا اقا مروف نبيت روداو دورز نبيت بالام لمنيون مروفاكان دا امو مروفاكان تشون يغنين هنده مروف من هيا روشقار سردم توانا كان اخوان دا انجان تلوتكا لنو ميشو نتويك امي كردا بلی مسیر ناورکی باز کنم به سر تاج بی نتایج اما داو کرد اما یک ولی نیوم یه جوی حزبی سیاسی یا پادی سیاسی کردستانی کردستان دا به همون باشکانی او اما دو ولی نیوم دو آن دا هم مکو نتایج کرد هم مکو حزب سیاسی کانی کردستان تیگرا به همون پارچکانی او با باکورو باشورو خورلات خور آوايو باکوری خور آواتی او دا کردستانی قصور ليش غلو حزباني هميشة رب ركان يكرام أنت آمانش حزب الديمقراطي كردستان إيران شوار رب ربي بخو بينو تأسى هر شوار الشهيدو هر شوار الشان بتعبت السيان لو شواريان يعني لم يجوي سرابراتي سياسي كردي دا دانسخن لما جوی امدا خلقی تی قشر و دستاز دو جورم آنها برابر ات حزب سیاسی کردستان شورشگانی کردی کردوه کسایتی جورم آن زور های لما جوی ام خوانده بلام کدالن کسایتی که لیکه تا سیاسی بیت اما یک و جمعواری بیت اما دو و اکادمی بی اما سه لما جوی حزب غنی کردستان ده ام دیار ده با کمی دبینی من تا استاد مثل موضوع کوت نمیگم زور سيرم لديت يعني بوك بصوري ماجو زورم بي سير يعني تاس انا قلت والله ما باش والله ما كان صالح يا قريم بو شي حزب كاتر بركان لم كسانه تيقدين تاس تا نغات امان جكاني خوي من ام والله ما انا لم محاضره ادم ابو برز خوشست حزب ديمقراط من أول من موضوعك حزب الديمقراط مكو أو حزبك شرف كندي الشهيد ومرادي كينوا بيتا سيم كساتي ميجوي شوام كساتي ميجوي رابراتي حزبك مبروك ميجو قصاك مدوالي بنيك زور زورا أما يك ودوا مكو يكا هم حزب دواجار كمالك ساتي برهمهانية وكمالك روتي السياسي نيو برهمهانية دوائي دمستدي كتشي دروز دكات كونترين حزبي كردستانا لسقو رابان السياسي كردي كتا استا ما وتوا لم حزبه كونتر ماني كتا استا ما بيتوا حفتا حصل تمانيتي تا استا او ميلاتي كبيشو غاز محمد دامزل دي حزب الديمقراطي كردستاني ايران برهمي هي ندو ابي تخاون يا كم كبار لما يجيكو داكم الديمقراطي كردستانا تا امر ما وت مقصه كواتا لسر سكرتيري حزبي ياكين كدوها من ينك الشهيد والصادق شرف كندية لم حزب السياسي ياكا لم يجوي نتوي كردا وكوزي السياسي كردي
یەکە من حیزب تا ئەو ڕۆژگارە و تا ئێستا لە گۆڕپانی سیاسی حزووری هەیە ماوەتەوە خۆڕاگرە و هێز و جەماوەری خۆی لەز نەداوە ئەمە یەک یەکەم حیزبە لە مێژووی نەتەوەکەماندا کورد ئەگەیەنێ بە سەربەخۆیەکی زۆر سەیر ئەویش کۆماری کوردستانە پێم وایە کە شانزەکانی هەموو کورد کە کورد لەمەدا لە دووشتا کورتە ئێستا کۆکە یەک لە نەورۆزەکەیە دوو لە کۆمارەکەیە لە ئاڵەکەشا کۆنین هەل لە ئاڵە کوردستاندا ئێستا ئێمە کۆبنین ئاگادار بەیانی یعنی ئاڵێ ئەحزاب هەیە ئێستا بەڵام لە دووشتا کورتە ئێستا کۆکە یەک لەسەر کۆماری کوردستان کە کورد بەهی خۆی ئەزانێ هەمووی هەنی کۆماری کوردستان لەسەر کۆماری نیکلای کوردستانی ئێران نییە ئێستا شۆڕش ئیلول بۆتە مڵکی پارتی بۆی ئەو کنمونە بیگێڕمەوە بەڵام کۆماری کوردستان مڵک کەم و کوردە ئەم کۆمارە یەکەم بەرهەمی ئەرزی واقعی حزبی یوگلای کوردستانی ئێران و دامەزێنەکەی دەکەی بەشەوە قازی محەممەدە کە بێتە سەرێکی کۆمار ئەم خاڵەوەی قسەغە بەرزان ئەمێ بۆ بگمانە مەوزوعەکەوە یعنی شەرەفکەندی ئەبێتە خوێندکاری ئەو حیزبە و ئەو پێشەوایە و ئەو ناوچەیەی کە ئەمە دروست دەکات ئەوەی کە ئەگەر من لەسەر جوتیا بێنەوە کە جوتیا لە بارزانێ هەمیشە زەوی باش بەرهەمی باشی هەبێت لەم زەمینەیە ئەمە دروست بوو بۆیە سێر نیە سارەک شەرەفکەندی من دە ساڵ پێش ئێستا هەر لە کۆڕێکی ئاواداوتم لە مێژووی حزبگرادا کوردستانی ئێراندا بەڕاستی دوو کەسایەتی سێ کەسایەتیمان هەیە لەو مێژووی ئابەدەمیە سێ کەسایەتی بەڕاستی مێژووی حیزب و کوردا دانسقەیە هەم پێشەوە قازی محەممەد هەم قاسم دوو هەم شەرەفکەندی بۆیە لێرەوە دەمە بڵێم کە ئەم حیزبە کە دروست دەبێت لە 1950 ساڵ نابانی چەند مانگی قەبات کۆماری کوردستان دروست دەکات ڕاست کۆماری کوردستان 11 مانگی خایاند بەڵام پرسیارە مێژووەکەی ئەمە ئەوەیە پێشەوە قازی محەممەد و کاتە گەرچی بابەتی مەوزوعەکەی من شەرەفکەندی سێ مەسەری بەپەلە ئەوەیە کە قازی محەممەد زۆر جوان ئەو ڕۆژگارە مێژوویە ئەم ڕەوتە ئەخوێنێتەوە ئەمێ بەڕزان لێرە بگەم ئەو پرسیاریەکەم کردمەتم بۆچی حیزبە ناگادە کەناری ئارامی خۆی ئەمێ ئەو خاڵەیە کامێ کورد لەمە تێبگات قازی محەممەد ڕۆژێ کۆماری کوردستان دروست دەکات دوای ئێستا شەرەفکەندی پێش ڕووداوەکان ئەکەوێت هەنی پێش ڕووداوەکان ئەکەوێت بەڕێزان هەنی قازی محەممەد لە کۆماری کوردستان گەورەترە لە کوردیش گەورەترە ئەو ڕابەرایەتی سیستەمێکی سیاسی ئەکات لە ڕۆژگارە مێژوویەدا کە کۆمەڵگە کورس کوردەواری هەموو جارم قسە دووبارە ئەکەمەوە لە سەیە پانزەی شارنشینە لە سەیە بیستی خوێنەوارە ئەنی زۆر گرنگە تۆ ڕابەرەتی کۆمەڵگایەکی عەشیرەتی خێڵەکی دگوننشین دواکەوتوو بکەیت بە سیستەمێکی کۆماری دیموکراتی حزبی دیموکراتی کوردستان دیموکراتی کوردستان کات باس 1950 زاینی دەکەم بەڕێزان ئێستا کە 2020 زاینیە کوردی باشوور دیموکراتی تێناگاتە ئێستش ئەگەر دیموکراتی دەنگدانی خەڵک بێ بە گۆڕانی سەڵتەی سیاسی لە ئێمە خەڵک باکۆی دەنگدان ئەکات باکۆی دەنگدان ئاگادار بن دیموکراتی بوون نییە باوەڕ نەبوونە بە دیموکراتی کە تۆ ڕقت لە حیزبی ئەلفا بڕۆ دەنگ بە حیزبی جیم بە بەڵام بچۆ دەنگدان بەڵام نەچۆ دەنگدان حیزبی ئەلف دوای سەرەکەوێت با سەرەکەوێت ئەمە باخۆمانە خەڵەتین ئەمە پاشکشەی دیموکراتیە لە ئێستا قسەکەم بەڕێزان کە کوردانی کورد لەمە تێناگات جا قازی محەممەد ئەو ڕۆژگارە مێژوویە ئەویست ئاوا بکات بۆ کورد بۆیە لەسەر و حیزب و نەتەوەکەشیەوە بوو ئەمە قسەی من نییە ئەمە قسەی تۆمارەکانی مش بەڵگەنامەکانی مێژووە کۆمار ڕووخە پێشە قازی محەممەد خۆیکی دە قوربانی بۆ کۆمار و بۆ نەتەوەکەی بۆ مێژووش ئەیتوانی بژی ڕزشی لێ ئەگیرە ئەژمایەوە چەند ساڵی دوای ئەوەژا بەڵام شێدبوونی کرد بێش هەم پێش هەموو حەز و ئارەزوو واقع و ئیژدانی خۆی قاسم لۆ کە دێمە سەری دوای شەرەفکەندی دوایەوە دۆخکەیە قاسم لۆ بە هەمان شێوە کە 1973 ئەبێتە سکرتێری حزبی دیموکراتی کوردستانی ئێران 1973 دوای شێدبوونی ئەحمەد تۆفیق ئەو ڕۆژگارە مێژوویە جیا مەسەلا دوو بلۆکەدا باش بوو دوو بلۆک دوو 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 جەبهە دوو بەرە سۆشالیستی و سەرمایەداری سۆشالیستی سۆڤیەتە سەرمایەداری ئەمریکایە
لم دوبريدا ايش كم بقناعتي منو كسيك لم تيجي يشتوا بكم يشوق ساقم ابرحوني قاسم له بوچكا ادنيك راي كرستاني انا خاطا بري تشاب هو بو بري تشاب من برا ذاك ساقم غدابا اتا سمت شبنا بو مشاب جدي بس ينجوكا يقروش بس يقروش بس يقروش بس ما غدابنا يعني بيبزان يعني طالما بكم يشوق ساقم وكوزان سي يشوق ساقم بو چك خباج دو نجي دولت شانشاي ايرانا دولت شانشاي ايران لبري سرمایه داریه باشور که صلاح بعثگان حکمرانی کن لبری لحفت آسیا ایش تنش لبری شبه ولا لبری آمریکا جاری با آمریکا و به بریتانیا دعمی اکن پشتیبانی دی اکن ترکیه لبری ناتویه کواتا ل کردستانی گوره دا لصدا هشتای کای کردستانی اما و دولتانی ترکیه ایران عراق او رژه قاسم کی خاطر بری چپوا لصلا داران تاران انکر بغا لقل بری سر معدالیان کاتب تو بری چلو جدید چپ بو برابر یوان بوستید اما خالی گرین یم پرسن قاسم او رو او کاری کرد یست چه باید نم؟ یست قصد داشت جناب مایا رفته که برای که گوری سیاست آوا کرده برازن. برای هم چی دکه کمالگی کرده واری ما کمالگی که عشیرتی خیالی نخوی نوار عینی همه پیا قبول میه. اوسا چه بارسی که چه بارسی چه پن نه چه بارسی نتوکه. همون صوفیه شروعی بود، در صوفیتا، در شروعی پیشو، همون نتوکه اینا صوفیه چپ بود شروعی بود، برام قاسم بود، ایویز لناو چپی گوری دنیا و چپی گوری ایران دا، چپی کردی درست کرد، چپی با خبات با کرد، کنک با مروف نه، با مروفی کرد، چه خبات که نتوهیه، اما دوم رای برا. شرف کندی که دوی هشتاونو آبه ترابری از دیموکراتی کردستانی ایران، که چی پسپوری کیمیا یعنی کیمیا زود دور لسیاست برا زن کیمی شیمی زود دور لسیاست دوا زود مثلا میجونیه زن است قاسم لو پسپوری دکتر آقای لابوری سیاسی ها بود زود رئیتی آشو لابوری سیاسی خدا لیبری سیاسی کلام شرف کندی همه متمنی که شانس ما وسط بود ما وسط شیمی بود کیمیا بود حد دور بود ولی همه پیوراکانی حزب و نتایی و حکم رانی و دستورات سیاست لی همه یادور بود کارم بودن عملی قلیا رقصی حس میکنم که کاری کدوم برای ماست صوری که یکم یعنی خوان نکانی خوان نوکانی آمده کاری با محاضره کانی مکم وصیتی لب دور ولا باری حزبیاتی و سیاست و دولت دائما توی میشه آمانه او کی میابو با او حالا شو کاش تانو قسم شاید دبیت استیان زی تموزی از آن صورت تانو رود شد بیان سم خالی مصرفم آمیه او را جابت قاسم لو شرف کنی رفت که آگورت. لطفا پاوا ای باب رو سوشال دموکرات بر اوکراین وی کی تازه تر حزب و آرسته دباد. ولی با مجو مفعال دانیه. زور جی پرسیاره کسی که به همون تمنی لباری بسوره که کاری کرده لباری بسوری سیاست دو برای بدنی حزب و امانانیه. زودتر تمنی لرخصی سیاسی کاری کرده. جلو حزب برای سباقیت کسکترک در دست کسکترکی بر پستی خوی درو آوا قاسم لو است ام دست او هم دوخت حزب گرایوا هم دوخت دنیا گرایوا نصوص تاون است مثل خاله او هم پسپاری خوشینیه ولی مزاج جوان را برای اتیا قطعا نصوص او دیزاینی بوی براسی یعنی ما فی خویتی اولان حزب جمهوری کردستان ایران شانزی به من آب پسیاریم شوکه ما کتای توری محاضره که من نارکی محاضره که من لم کوره و لپانه لی امیه چی وای کرد قاسم لو شرف کندی شهید بن و او زمینه کامل لناو چه کردستان دنیا دا که امان شهید دکات کل قصه که هی مزود جمعا دوباره دانشگاه دوباره که مولم بو که لغلطو ما قصو گل لبه ام یجویکا او میجویکا امیتو مارکر دوا لبردم منا
والله بو دوباره بونوي بس دوباره بونوي هوا دارين سودي لي ببيني من قصي خون كركو صوره كبار ميشو ايتوج بابا جالم كا سودي لي بينت كقاسمنا شيد برزان انا باردو خين ناو كردستانو حريم دنيايا قاسمك شيد بيت سيانزي تموز يزان صوش تاوني زيني كردستاني باشور انفال كراوا همتان زانن كيما برانش كراوا خباتشك دالي باشي كردستان كوتاي بياتو لبرانجامي وستاني شرق الاغلال نصوش تاو حشت كيتو خميني على مجامع جاركم خوار دوا ايتو دو دوش دو جبني سرسخت باوش ينكر بيكا بونا دو هاوبيمان است امجا ایران و عراقی تازه دوای نصوش تاوشت شرق وستان دو امجا ام دوانا خباد کن با قناقی تازه دراوسیتی دو دشمن کلا سکلا کیکتر در هشت طالب جنگاتن است امجا نه چارن لبر واقعی سای سر دمکو رکوت نکی وستان جنگ عراق ایران است لسبر سازمان ملل امجا ابی بنا دو دراوسی نه تبای نه چار لم بارد وخده كما واقع يريا جاء أبوري إيران العراقي درمه تمن شري إيران العراق العراقي ولد في أمريكا بات شو أبوري دار زابو أبوري خلا بين شو هي إيراني العراقش أبوري زن كلقي جيان كلقي بهزي ملتة هو دولتان دراسة في إيما هو واقع كردستان في إيما هو ام جا نصوش تانو لم واقع ايا قاسم الشهيد بيت قاسم دبر ازان اما في عالداني بس نشوف اخي ما قدر ما قاسم اخي دار غلط الشيء بس اولى ام قريديا كما قلنا غير قلنا هنا لسا زي مروفني غلطين بيت الا اخوة غلطنا بيت اسا تبي ايش اسا ايش من بروفيسور ولا صدا غلط بيت بروفيسور صدي معناه اني اتعاب شوارمو بلا قاسم دبر ورش قرر مجوية كا ایران شهیدی اکات که شهید به او کسی که اتوانه دوخی حزبکانی کردستان تیگر را لم قیران در باز کت چکا پیونده که بیز دیگل چپکانه هیا لگل خوینوارکانی اروپا هیا لگل دولتی عراق هیا از بونه که آشته قل شبکانی ایران ها هست باش دولتی کمال اسلام ایرانی باش ناسی و در لیکو کرا آغا هست لیکو ماموسی زنکو اکادمی بوا امجا بعملی کاری تیا کردوا لحفت آسه ستر حزبه تانو صون هشتاونو کمنی شان ساله شان سال قاسم لو برزان هم شاخی بینی و هم لصلاتی شاری بینی ولی دوی سکوت شورش کردن یاران صبح هفته آنها هم شری برای پوشش کردستان ایران بینی و هم شری چکتاریشی بیزن پارزانی لعراق و بو ایران اما هم ازبونی هبوا لپال بنمالکی لپال زامکویکی که لباب بصوری عبوری سیاسی بو روشه دید دستان بلگنا مکانی دولت ایران دکات وت ان در کبیت نقشه شلونی قسم دو نقشه کی صد و ساکر نبو وت ان در کبیت او منو او ایو صدام بلگرام د دی خات بس چی پلان کی درش خان شید کدا و بیا شمانی قسم دو لقات خو د او اند ساو ساده ساو اكتب شت رستوران کی او د ابن شت بشه بعد سی کومال استانی ادا با اسان شید کاشتان اف شید بجا سال دوای او شبه روخي يتر بلوكي شوية دا روخي ايش من بار دوخي يعني تب شوية نامن يا ورده ورده نو تا نو دوغة سرنجبان لدنيا دا يتر دولتي شوية نامن صفيد الله وشيت بقصطافيها الله وشيت شيك الله وشيت رومانيا دينا بيت استمك شوية كان بستمكي تازي سوشال ديمقاي تازا عراق براماري كودة دات پلمردن عراق کرد لان عراق و
ایران و عراق آشتر اکاتوه. دو دراسه ناچاره که ابرق هر دو دراسه ناچاری. یعنی اگر لاش تاوش تاش تا نواد ایران و عراق دو دراسه بناشاری کردن به دراسه و به دوستی یک. اتلاع ل نواد دوا دیگه نیکیت. اما دو دراسه پیوستی یک. و پیوندکانی ایران عراق زور به هز دبیت. زور دو نیستی دو سالی صعمه سو صعمه تی. هم وقت لیات آنها. یعنی تاکه متمانک کرده و درین دولت لذت داشت که بو عراق ایران بو، بو عراقش بو ایرانش عراق بو. این نو یک فتره زیرینی دوستیاتی ایران و عراق. تا سرعت این نصاب نودو. لیرا رابرین دکرت لباسشور. بعض را آمارت. دوای کار واقع دیتو. اما گرین جوابن. او سا فرانسا لە تسترخات لە بەریتانیا و ئەمریکا دیان هەرێمە پارێزن هێڵی تشش دروست دەکەن ئیتر ئەم هەرێمی کوردستان تا هێڵی تشش ئەبێتە ناوچەیەکی ئارام کە وڵاتانی هاوپەیمان و تازە دروست بووی دوای ڕووخانی سەرمایەداری ئەی پارێزن ئەو وڵاتانی بەڕێزان بەریتانیا فەرەنسا ئەمریکا هاوپەیمانەکانی ئەو وڵاتانی هشت سال شری عراق ایرانیان به عراق کرد که الان دیروز تیم گنت کردند دیگه اول آتانی که شو از شو عنا ما و پولیکس رو مادی سرکوت آمریکا و فرانسه سرکوتن تا ولات شو عیش مل دجانا حضوری نمای تو ورد و ده تو خنق دو نشکان نمان امجا امرات سر مادر یعنی اصلا جا یعنی بین ناوشکه و جاری کدر حضوری خان بیاس بقوت کن ليرا وامجاره كانوا صدوا نو يق نو دوا لما بقسم بيش شيلوني شركندي ايش مخاله يا لم قوانا هذا كان بارد خينا وشكي يا قدام دينا ويلا بخشي كردستان كما نو شكي ارام بخوان برجوني دهاتو سياسي دهاتو ان بي هيا علي ردا كاتي مواقع روادات و امان بدواری که ما و ام دولت آنها شری هشت سالیان به عراق دیجی ایران است حزبیک لغلاتی ایران که سنجو هزی کی تعبتیه نه هنر تبکانی ایران دا قصایکیه نه هنر تبکانی ایران دا لیرش باشی گرستان کرد را پری و کرد بر او کرد آپارزه دوکنای کردستان ایرانا کم ترسیه با حاکاری و هماهنگی باشوری کردستان لم دو خدا دولت ایران شرف کندی تیرو نکت یو دارم پیام کنم باش گیشت بیت اگر تیرو نکره شرف کندی رو داوکانی باشوری کردستان پیام و اول مجوز گمان مجوز تازه این نیه بلام شری ناخو دورا کوتاهو. لذت بدن از بین دموکراسی کردستان ایران دورا کوتاهو. خو قاسمنوب مایا باشتر شرف کندی اداره کرد. سر مجوز که ما میاد که باشتر کردستان آزاد بیت آمریکا نه ایالات ایران به حزب بیت و جاری کیتر لباسشو کردستان در رولی هبید. هر اولیش آن جواد کن شاید صورت بعضال کنن رافرن شیعه کن لیه بدن قناغی شیعه کن رافرن لباسوری عراق بقازانجی ولاتانی سرمایداری نیه باید کاتیک ایران لش کسی رافرن که لباسوری عراق ده سرکوتو مرزنان لری حزب دعو لانگرانی خویه وا ولی رش آمریکا کان و بریتانیا فرانسه کان لباسوری کردستان تایلندش اگر مستر بازگیری کو ناوچه کی آرام بخواین، وی امجا دولتی که انسان ایران اول دیره و دفعش تو خانجری خوی به هایت باشی یا میشت. دو جار شرکانی شهید کرد. کارگزار زور حساسه قدر من. حبی نوی نصاو نو دوان اش تعلیم کردستان، تعلیم کردستان تازه حکم پلمان تازه حبی نوی نصاو نو دو تازه پلمان دروز بود داره حکومت دروز بود ایران چه دیدی دو خزال باشی اکنون چون دوزونی پلمان حکومت باشی کردستان زو کرده پیام کوایا
دواجار رژیمی بعث عراق دوانه هاوکاری حزب دموکراتیک کردستان ایران بکنمونه یکی از من حزب غنی خالد کردستان ده بوی که بچه بگید ولایت ایران ده لشکر عراق ایران ده استان بی اجازه تو بوی که اجازه تو بو باشود کردستان ولی ایران هم حزب به حزب بیاد بچه بگید ولایت ایران ده و آمریکا دل به انگلیسی بچه بگات باش کسی آپیلانه اما شهید لیتن نشرم او. ام دخیل است متی پرانی. خیلی که دوباره بیاد. یه وادام ریپی بودی. دولت ایران هر ماه. فرانسه، آمریکا، بریتانیا، لندن، تئسا، یعازی، سوریه، بیما، و باشوری کردستان. ترکیه، تئسا. تون تله نصونه ویا کشمونی و داری ترکیه هنوات به شوا که تنظیم نگرم تو قسم آواه اگر می نشو از مونا نبی کرد حالا کانی خوی دوباره بکات او اگر می نشو حکایت سو کی بر اگر دانا دعای کرتی بگات که ایتر زمانی اگر دانو بر آگرو شیروکو حکایت نمایه. اما قصه حال گرنه با میجو بریتانیا و فرانسه و امریکا و سوئد نه تو بد دستی تو بگرند دولت بود درست کن. لقب بر جوانی خواه نگفت تو آدیان لکیا بر جوانی که نمیوه جدیار. سپاسدارم. پروفسور دکتر کیوان آزاد انور مامستای زانکو براسی کوملک بابتی گرنگو جوهری و روجان که هندکی آگا در کرنوا بو